هەمیشە کەسێکی هێمن بووم، کەسێک بووم ئارام بووم، تا ڕادەیەکیش کەسێکی تایبەت بووم. مەسەلەن نە ئەچوومە دەرەوە، لەگەڵ هاوڕێکانم یاریم نەئەکرد، بەڵام هەمیشە خەریکی شتی تایبەتی خۆم بووم. هەمیشە بە مناڵی جیهانێکی تایبەتی خۆم هەبووە. فەنتازی مناڵی خۆم زۆر جیاواز بووە لەگەڵ فەنتازی مناڵەکانی تر. لەگەڵ ئەوەشا مناڵێکی زۆر خۆش ژیاوم، لەبەروی لەگەڵ باپیرم، باپیرم منی زۆر خۆشەویست، دەسی منی ئەگرت و بە بازاڕەکانە ئەیگەڕانم و ئەتر گۆرانی ئەوت بەدەم خۆ ئەیوت، هەمیشە ئیوت ئەوە کاکە ئالانە کوڕی خۆمانە، ئەوە کاکە ئالانە کوڕی خۆمانە. یعنی عشقێک هەبووە، هەمیشە من و باپیرم عشقێکمان هەبووە بۆ یەکتری کە ئەو منی بە کەسێک بە کەسێکی تایبەت ئەبینی، ئەو بە کەسێکی تایبەت ئەبینی. هەمیشە باپیرم من هاوکاری مەکرد لە باخچەکەیە، حەزی زۆر لە باخ بوو، حەزی زۆر لە لەوە بوو کە گوڵ بچێنێ، دار دار بچێنێ، ئازاری دار نەیی. هەمیشە ئامۆژگاریە کردم کە پێویستە ئێمە گوڵ بچێنین. وابزانم ئێمە منیش لەو لە باپیرمەوە ئەوەم بۆ ماوەتەوە کە ئێمە لە باتی لە باتی دڕک گوڵ بچێنین، لە باتی ئەوەی ڕق و کینە بۆ بەرامبەر بنوێین، خۆشەویستی بنوێنین. بەڕاستی کاردانەوەی باپیرم زیاتر واکاری تێکردم، ئەو عشقەی بۆ سروشت، ئەو عشقەی بۆ سەوزایی، ئەو عشقەی بۆ گوڵ، ئەو عشقەی بۆ بۆ خێر و خۆشی، زیاتر من لە باپیرمەوە بۆ ماوەتەوە، زیاتر من شتم لە باپیرم وەرگرتووە. هەمیشە هەوڵی لەگەڵاوم، هەمیشە هانی یاوم کە کە خێر بکەین، کە چاکە بکەین بەرامبەر بە یەکتری. ئێمە ئێمە هەمومان دواجار مرۆڤین، هەموو پێویست ناکات دڕندە بین، پێویست ناکات پێویستەکە ئێمە لە هەموو بۆنە و شتێکە گوڵ بە یەکتری بین لە باتی ئەوەی جنێوێک بە یەکتری بین. ژیانی ئێمە ژیانی مناڵی بە دەرنەبووە لە ژیانی مناڵی هەر هەرچ مناڵێک لە کوردستان، بەڵام بەگوتم من خۆم تایبەت ژیاوم، خۆم هەمیشە جیهانێکی تایبەتم هەبووە بۆ شتەکانی خۆم، فەندازیایەکی تایبەتم هەبووە بۆ بینینەکانی خۆم سەبارەت بە شتەکان. هەمیشە هەمیشە ئەو کۆڵانم لەبیرە، ئەو کۆڵانە تەسکانم لەبیرە کە لە سلێمانی یاریم تیا کردووە. هەمیشە ئەو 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 هاوڕێیانم یەتەوە یاد کە بەیەکەوە دانیشتوین، قسەی خۆشمان کردووە و دانیشتوین وەکو مناڵێک، وەکو مناڵێک چەند حەز و ئارەزوومان هەبووە، وەکو مناڵێک پێویستمان بە زۆر شتمان هەبووە، بەڵام بۆمان نەکراوە، بەڵام بۆمان دابین نەکراوە، تر هۆکانیشی زانراون. بەڵام وەکو مناڵی من من هەمیشە حەز دەکەم بگەڕێمەوە بۆ مناڵی، لە بەروی مناڵێکی زۆر خۆش، مناڵێکی زۆر تایبەت ژیاوم. ئێستاش کاردانەوەی مناڵیەتیم لەسەرە، ئێستاش واز دەکەم من وەکو مناڵێک پێویستە پێویستە مامەڵەم لەگەڵ کرێ. تر نووسەر بەعام نووسەر وایە، ڕۆحێکی تایە، بەرەئەتێکی تایە کە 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 هەمیشە ئەو ناسکی لەگەڵایە، کە هەمیشە ئەو ئەو ڕۆحەی لەگەڵایە کە مناڵێکە پێویستە کە زوو زوو لەگەڵ یابێ، پێویستە زوو زوو کەسێک لی بپرسێتەوە، لی بکۆڵێتەوە، هەمیشە دەست بەسەر شانیا بێنێ. بە تایبەت منیش ئەو ئەحساسەم هەیە کە ئەو مناڵێتیم هێشتا تیا ماوە. بۆشاییەک نەماوە ناوی بنێینە ئەمیر. ویسکەکانم تاوێک چۆڵ نابن تا لە تەنهایی لووت و لە ڕێی سەفەر بۆت بنووسم. ڕوانینەکان بۆ تەنیا جارێکیش لەو ڕابردووە تێکشکاوەی زەمەن ئاوڕێک لەو بەسەرهاتە ناداتەوە. لە شەوێکی کەمێک فێنک نە بەهار و نە پاییز من بۆت دەنووسم. لە ژێر گەلە درەختێکی بێورە من مەستم بۆ وتن و تۆش خۆشبەخشی بە بیستن. تۆ وەک ئاسمان وابوویت، گوێت شل و چاوت بە گریان. منیش جەنگاوەرێکی سەرشێت و بێ چارەنووس. من بە خۆباییەوە باسی جەنگە وەهمییەکانم بۆ دەکردی. تۆش وەچانت نەدەدا بۆ پرسیارێک. من وەک پیرێکی بێ تەمەن کاتم دوا دەخست. تۆ وەک مناڵێکی ماندوو مەڕەس لە یارییەکەی. من وەک شاعیرێکی کوژراو، وەک ڕاهیبێکی بێ متمانە، شیعری وەرینی پەنجەکانی بارانم بۆ دەخوێنیتەوە. ئەمزانی تۆ لەو خوێندنەوە هیلاک دەبیت، خەو دەتبات بەرەو چۆڵەوانی شارەکە. من ناچار بووم یەخەی کراسە خاکیەکەت ڕابکێشم، هەتا بەقەد تۆزقاڵێک زەمەن ماوە. دوو گۆلە ڕەنگی هەڵەبوون دوو مانگی گۆشتی ئەم زەویە ببینم. ئومێدی من ئومێدی من بۆ مرۆڤەکان ئەوەیە ئیتر ئیتر ئەوەیە بەیانیان بە شعر خەبەریان بێتەوە و ئێوارانیش هەمومان گوڵ بن لە یەخەی خۆیان و شەوانیش بە گۆرانیەکی شادی خەویان لێ بکەوێ ئیتر بەسە چەکەکان فڕێبن ئیتر بەسە شەڕانگێزی وەلا بن. ئەمە سەردەمی خۆشەویستییە. ئەمە سەردەمی شیعرە. ئەمە سەردەمێکە کە ئەبێ مرۆڤەکان بەیەکەوە هەوڵ بن سروشت ڕزگار کەن، مرۆڤ ڕزگار کەن. سەردەمێکە تەنها شیعر، تەنها وشە، تەنها خۆشەویستی ئەتوانێ ڕزگارمان کا.